تیمساح نهێنیەکەی نێوان رووسیا و چین لە ئەمیانی گەشتێکی ناوچەییدا لە ئامانجی ڕابردوو بە ڕێوبەری دەزگای هۆڵگری ناوەندی CIA ویلیام بنز لە شاری جەدە چای با شاهزادەی جنشینی سعودیا محەممەد بن سەلمان کەوت. بەڵام ئەم کۆبوونەوەیە نهێنی و نائاسایی بوو. بابی و سەرچاوانەی کە قسەیان کردووە کۆبوونەوەکە لەو کاتەدا نوێنەرانی دواییین هەوڵی بەرپرسانی باڵای ئەمریکا دەکەن بۆ ئەوەی تانە لە سعودیە بلەن لەسەر نەوت و گفتوگۆکردن لەسەر کڕینی چەکی چینی سعودیە و ئازادکردنی دیارترین جیراوەکان لە بنەماڵەی شانە. لامیانی کۆبوونەوە نهێنیەکەدا بنز داواکاریەکەی ئەمریکای بۆ سعودیە نوێ کردووەتەوە بە زیادکردنی بەرهەمهێنانی نەوت، بەڵام شانشین بە ئەمریکای ڕاگەیاندووە هەفتەی ڕابردوو کە پابەند دەبێت بە پلانی بەرهەمهێنانی خۆیەوە و جارێکی دیکە داواکاری ئەمریکا ڕەتەکاتەوە. پاگیۆری چەند سەرچاوەیەکە قسەیان بۆ ڕۆژنامەی ئینتەرسەپت کردووە لە کۆبوونەوەکەدا چەند بەرپرسێک باسی وروژێنەریان بە نوێنەرەکەی ئەمریکا وتووە و جبووەتە جێگەی نیگەرانی ئەمریکیەکان لەسەر ویەوانەشەوە پەرەسەندنی پەیوەندی ڕیاز لەگەڵ پەکین. پاگیۆرەی دوو سەرچاوی نزیک لە هەواڵگری ئەمریکا بەڕێوەبەری CIA داوای لە سعودیە کردووە نەچێتە پێشەوە لە کڕینی چەک لە وڵاتی چین. سەرچاوەیەک نزیک لە هەواڵگری ئەمریکا پلانی حکومەتی سعودی بۆ هاوردەکردنی موشەکی بالستی لە چینەوە لە کۆتایی ئەم مانگە ئاشکرا کردو، ئەمەش چوارچێوەی بەرنامەیەکی نێنی بە ناوی تیمساح. سەرچاوەکە ڕایگەیاندووە بنز داوای ئازادکردنی چەند کەسێکی دیاری بنەماڵەی شانەی کردووە لەلایەن محەممەد بن سەلمانەوە دەست بە سەر کرابوون. لە نێوانیاندا ئامۆزاکەی و شاهزادەی پێشووی جێنشین محەممەد بن نایف. محەممەد بن نایف شاهزادەی جێنشینی سعودیە بوو پێش ئەوەی محەممەد بن سەلمان لە ساڵی 2017 لە پۆستەکەی دووری بخاتەوە. بە پێی هەواڵێکی کەناڵی NBC نیوز، محەممەد بن نایف هاوبەشێکی نزیکی دەستگای هەواڵگری ناوەندی ئەمریکی بووە. ئیدارەی بایدن داوای لە دەسەڵاتدارانی سعودیە کردووە زیاتر لە جارێکیش بۆی ئازادی بکات، ئەمە پاش ئەوەی کە لەلایەن سعودیەوە لە زیندان ئازاد دراوە. سەرچاوەیەکی نزیک لە هەواڵگری ئەمریکا ئەوەشی ڕاگەیاندووە کۆبوونەوەکەی بنز لەگەڵ شاهزادەی جێنشینی سعودیە هەوڵێک بووە بۆ چاکردنەوەی پەیوەندی پچڕاوی نێوان محەممەد بن سەلمان و بەرپرسانی باڵای ئیدارەی بایدن. لە ئەمیانی کۆبوونەوەکەیاندا ساڵی ڕابردوو جەیک سولڤان ڕاوێژکاری ئاسایشی نەتەوەی ئەمریکا لەگەڵ شاهزادەی جێنشینی سعودیە سەبارەت بە دۆسەی کوشتنی خەشقجی قسەی کردووە. پاپی راپۆرتێکی پێشووی ڕۆژنامەی وۆڵ ستریت جۆرناڵ ئەمە بن سەلمانی تووڕە کردووە و با ڕووی سولڤانیەوە هەڵدەشاخێت و دەڵێ ئەمریکا ئەتوانێت داواکاریەکەی ئێمە لە بیر بکات بۆ زیادکردنی بەرهەمهێنانی نەوت. سەرچاوەکە ڕایگەیاندووە کۆبوونەوەی بنز لەگەڵ محەممەد بن سەلمان یەکێک بووە لەو چەند کۆبوونەوەی لەگەڵ سەرکردەکانی ناوچەکە ئەنجامیداوە، لەوانە ئیمارات و قەتەر و سوڵتانی عمان. بنز محەممەد بن زاید شاهزادەی جێنشینی ئەبوظەبی کۆبووەتەوە و داوای لێکرد واز لە چەسپاندنی پەیوەندەکانی لەگەڵ پەکین بێنێت. بەتایبەتی ئاماژە بە دروستکردنی بنکەی سەربازی چینی لە ئیمارات دەکرێت. ئیدارەی بایدن لە ناوچەکەدا وردە وردە خەریکە دۆستەکانی ئەمریکا لە دەست دەدات و چینیش ئەم هەلەی قۆستۆتەوە لە وڵاتانی عەرەبی و کەنداو خەریکی بەرهەمهێنان و پەیوەندیەکانیان. چین موشەکێک بۆ سعودیە دروست دەکات دەتوانێت ئێرانی پێشپرزە بکات. ئیدی سعودیە کەسێکی دەوێت لە دەستدرێژەکانی شیعە بیپارێزێت و ئێرانی بۆ بترسێنێت. چ ئەمریکا بێت یان چین گرنگی نییە و بگرا چین تێچووی کەمتر و بۆ سعودیە باشتر و لە بارترە.